Destpêkê de ez jî roja zimanê dayikê li hemû layekê pîroz dikim. Me li devera Soran xudanê li potansiyeleka geleka dewlemend bîn. Yekê ciwaniyê Soran ciwaniya pêkvejiyana xelkê vê deverê, jîngeparêziya vê deverê û ji hemî giringtir firekeltûriya vê deverê ye. Ew şêwezar û diyalektîkên vê deverê sermayeyeka mezin e. Ez bawer im dişên bên Kurdistaneka biçûk e û eger bişên bi rengekê baş, bi rengekê zanistiyane kar bo bikin bêguman dêşên xizmeteka baş kin. لەبەرئەوە بەلای منەوە زمانی کوردی و زمانی سریانی دوانەی یەک منداڵدانە، وەکو یەک ئەو دوو زمانەم خۆش ویستووە و لە ناخی خۆم پەروەردەم کردووە، لەبەرئەوەی لە ماڵێکدا ئێمە بە زمانی سریانی دەدوێین، بەڵام لە هەمان کاتیشا بە زمانی کوردیش دەدوێین، ئەو لایلایە و شعرە فۆلکلۆرییە و شایی و گۆڤەندانەی کە دەیکەین بە زمانی کوردییە، بۆیە ئارەزەبوونێک لە بەینی ئەوە هەیە. ئەگەر تەماشای مێژوو بکەین دەبینین بە دەیان ساڵ، بە سەدان ساڵ داگیرکەر لە کوردستان دەستی بەسەر خاک و فەرهەنگی کوردیدا داگرتووە، بەڵام زمانی کوردی هەر ماوە و درێژەشی بە خۆی داوە. لە سەردەمی بەعسی هەزاران کەس جاش بوون، شوێن پێی چاوساغی بۆ باس دەکرد، بە دەیان هەزار کەسیش لە چیا بوون. داکۆکی لە زمانەکەی دەکرد. کەواتە ئەگەر من بە زمانی ئینگلیزی دەخوێنم و یەکێ بە فەرانسی دەخوێنم و یەکیش بە عەرەبی، بە هەزاران کەسیش بە کوردی ڕەسەنترە.